یەکێ لە هۆکارەکانی غوددەی پڕکار بریتییە لە غوددەی هار یاخود ئەوەی لەناو خەڵکا ناساوە بە غوددەی سام یاخود ژەهراوی. ئەم غوددەیە بریتییە لەو غوددەی کە گەورە ئەبێت و لە ملی ئینسانا زۆربەی کات دەرەکەوێت و هەندێ جاریش گۆڕانکاری چاوەکانی یاخود پێستی یاخود جومگەکانی پێوەیە. ئەم غوددەیە هۆکارەکەی بریتییە لە دژەتەنێک کە لە ناخی ئینسانەوە هەڵەقوڵێ و ئەیدا لە غوددە و غوددەکە گەورە ئەکات و چالاکی ئەکات وا ئەکا غوددەکە سەریع کا پاڵ بە غوددەکەوە ئەنێ بۆ ئەوەی کە سەریع ئیش کات. ئەم غوددەیە وەکو خۆی هیچ ترسێکی نییە بەڵام هەندێ جار گرێی لەگەڵایە. ئەم جۆرە غوددەیە ماوەی چەند مانگێک تا چەند ساڵێکیش لەوانەیە بخایەنێت. ئەوەی کە ئێمە ئەمانەوێت عیلاج ئەدەین بە نەخۆش لە شێوەی سەرکوتکردن و ستۆپکردن بە غوددەکەیە یاخود چارەسەری دڵ پەلەپەلی و لەرزینەکەی و شەونخونیەکەی بە شێوەی beta blocker کە عیلاج ئەینێ دڵی هێور کاتەوە بۆ ئەوەی کە نەخۆشەکە کاریگەری و نیشانەکانی غوددەکەی لەسەر کەم بێتەوە. ئەم عیلاجانە بۆ ماوەی تەقریبەن ساڵێک، ساڵ و نیوێک، زۆر جار سێ ساڵ بە پێی تەمەنی ئینسانەکە ئەگۆڕێت عیلاجی ئەدەینێ و بە پێی زۆر و کەمی غوددەکەشی ئەگۆڕێ. ئەم غوددەیە ئەگەر بمانەوێت بە تەواوەتی بنەبڕی کەین دوای ئەوەی کە دەستمان لە عیلاج شت، واتە پاش ماوەیەکی زۆر نەخۆشەکە هەر لە ژێر کاریگەری دەرمانا کۆنترۆڵ ببوو، ئەو کاتە بیر لە دوو شتی جیاواز ئەکەینەوە، یەکەمیان یۆدی مشعە، دووەمیشیان نەشتەرگەری لابردنی غوددەکەیە. سلام علیکم ورحمە اللە. سمارت وەرچەرخانە.